بەجلوبەرجی کوردی بارزانیە و وێنەی خات لە سەردڵ و نێوچاوانی دەکات. گۆرگیس یۆحەنا ئێستا تەمەنی 82 ساڵە و یەشێکە لە ڕزگاربووانی ئەنفالی بارزانیەکان. گوندی بێدیال زێدی گۆرگیس و کریستیانەکانی دەبەری بارزانە، وەک گوندەکانی دیکەی بارزان ساڵی 1978 دانیشتوانەکەی ڕاگواستراون. ئەو کات گوند 50 ماڵ بووە و ئێستا 8 ماڵی لێن. دوو کەسی ئەم گوندە بەهۆی جلوبەرگ و جامانەی سوورەوە بەر شاڵاوی ئەنفال کەوتون، و یەشێشیان برای بووە و ئەوەی دیکەی ئامۆزا. جەمەدانی چینە سەری خۆدانە تەناگرن، وتی جەمەدانی دێکو هاوە ماس، جەمەدانی ڕەمزە منە، جەمەدانی نابی پاوە، ئەم بارزانی وان نامرم، بۆچی نامرم؟ کەس مەحکەمە پێ نەکەیدیا، وەکو کێوەکی تو ناو قەفەسێ داری و توێ بردی و بێسەرشوون. وێنەی دوو کریستیانەکەی ئەنفالە لە مۆنۆمێنتی ئەنفالی بارزانیەکان، عودیشۆ یۆحەنا و خۆشابە یۆحەنا، لە دەی 1983 لە تەمەنی 28 ساڵی لە شارۆچکەی دیانە بردران و زیندە بەچاڵ کران. 490 مەسیحیان ئەوێت گەل بارزانیە هەمان 490 بووە لە ساڵە 78 بە گواستە بوو ئوردگای دیانە 50 ماڵ بوون. وەختێ بری مەڕ و مەڵەت و هەمی تشتێوە یل دەست دای، ئەوەشی بارزانیش بە هەمان شێوە واتە هەر تشتێکرد سەری بارزانیات و سەری وادی. خانیمان هەبوو لە مجەمەعی دیانە، ڕقەمخانی کەش لە 188 بوو، خانی کەشمان لێ ڕۆیشت. تاکە یادگاری باوچێتی بەدەستیەوە. جۆلیان خۆشابە تەمەنی 10 ساڵان بووە کاتێک باوچی ئەنفال کراوە. خۆی تاخانە و دایک و خوشکەکەشی لە دوای ئەنفالکردنی باوچی بە جەڵتەی دڵمردوون. بیریەتی کە چۆن باوشیان بردووە. و بیرم دێ شەوەک دەوری مجەمەعەکەیاندا ڕژێمی بەعز دەوری لێدا و لۆ بەیانی ئەوی جەمەدانی سۆر بوو، بارزانەکان هەموویان گرت. و بیرم دێ بەبابنیان گوت تۆ مەسیحی ئاشۆری، جەمەدانەکەت فڕەدە. گوتی جەمەدانی شەرەفی منە، فڕە نادەم، خۆم لە عەشیرەتی خۆم ناکەمەوە. ئەوشیان گرت و لەگەڵیان برد. باپیرەی جۆلیا پیشەگەر بووە لە گوندی بێدیال، تۆپی بۆ شۆڕشی بارزان دروست کردووە و بەهۆیەوە لە حکومەتی عێراق قاچاغ بووە و پێشمەرگەی کۆماری کوردستانیش بووە. باپیرمش لە ساڵی 43 تۆپی دروست کرد، پێیان دەگوت سۆرۆ. سۆرۆ ماوەیەکی زۆر لە گوند حکومەت ویستی بیگریت، قاچاغ بوو باپیرم، ماوەیەکی زۆر قاچاغ بوو. دوای لە ساڵی 45 چۆنە ئیران لەگەڵ بەشداری کۆماری مەهاباد بوو. لە کۆی 8000 ئەنفالکراوی بارزان تاوەکو ئێستا ڕووفاتی 596 کەس هێنراونەتەوە. لە وێنەکان ڕادیارە شوێنە و کەسانەی بەرپرۆسی ئەنفال کەوتووە، بەڵام لە گۆڕەکاندا دیار نییە کامە گۆڕ هی کام ئەنفال بووە. وەکەوەی کاتێکە خەڵک دێت بۆ ئازیزانیان نزاو پارانەوە دەکەن، ڕەنگە مسلمانێک لەسەر گۆڕی کریستیانێکدا فاتیحا بخوێنێت و بە پێچەوانەشەوە کاتێک کریستیانەکان دێن گوڵێک لەسەر گۆڕی ئازیزانیان دادەنێن، ڕەنگە ئەم گۆڕە هی مسلمانێک بێت. بەختیار قادر ڕووداو، دەڤەری بارزان.